ئاگەهیت نەبە هەڵەبجە چنە جەمهەوە. بەڵێ بەیانی ئێوەش باش سەرەتا ئەگەر لە کەش و هەواوە دەست پێ بکەم ڕەوشی کەش و هەوا لە هەڵەبجە ئەمڕۆ پلەکانی گەرما 30 پلەی سەدیەوە ئاسمانێکی ساماڵ لە هەڵەبجەدا هەیە لەگەڵ ئەوەشدا بایکۆتکردنی هۆڵەکانی خوێندن لەلایەن مامۆستایانەوە بەردەوامە وەگرتبوونەوە خۆپشاندان لەلایەن مامۆستایان و فەرمانبەران و چین و توێژە جیاوازەکانی هەڵەبجە بەردەوامی هەیە ئەمڕۆ بۆ هەفتەیە من ڕۆژە بڕیارە خۆپشاندان و گرتبوونەوە لەم شوێنەی کە منی لێم ساز بکرێت لەگەڵ ئەوەشدا ماوەی 15 ڕۆژە سەرجەمدام و دەستگاکانی حکوومەتی هەرێم لە سنووری پارێزگای هەڵەبجە کارمەندەکانیان داوام ناکەن و هیچ ئیشوکارێکی هاوڵاتیان ڕای ناکەن لەگەڵ ئەوەشدا هەر ئەمڕۆ بەشێکی زۆر لە مەڵبەند و بنکە تەندروستیەکانی حکوومەتی هەرێم لە سنووری پارێزگای هەڵەبجە داخراون و کارمەندەکان و پزیشکەکان داوام ناکەن تەنها نەخۆشخانەی فریاکەوتن نەبێت لەگەڵ ئەوەشدا لە قەزای پێنجوێن ماوەی چەند ڕۆژێکە مامۆستایان ناچنەوە هۆڵەکانی خوێندن ئەم ڕۆژ بایکۆتکردنی مامۆستایان لە سنووری قەزای پێنجوێن بەردەوامی هەیە دوێنێش بە هەمان شێوە بەردەوامی هەبوو وا بڕیارە گرتبوونەوە و خۆپشاندان لە قەزاکەدا ساز بکرێت لەگەڵ ئەوەشدا سەبارەت بە پێگەێنانی ئەنجومەنی پارێزگای هەڵەبجە ئەمڕۆ بڕیارە یەکگرتووی ئیسلامی کوردستان ناوی کاندیدەکانی خۆی بۆ کورسیەکانی ئەنجومەنی پارێزگای هەڵەبجە ڕادستی پارێزگاری هەڵەبجە بکات و ئەوەی کە دەمێنێتەوە کە ناوی کاندیدەکانی خۆی ڕادستی پارێزگاری هەڵەبجە بکات بزوتنەوەی گۆڕان و کۆمەڵی ئیسلامی و پارتی دموکراتی کوردستانە پێشتر پارتی دموکراتی کوردستان ڕایگەیاند بوو کە هیچ کاندیدێکی نییە بۆ پڕکردنەوەی کورسیەکانی خۆی لە ئەنجومەنەکە ئەگەر بێت و هەریەکە لە کۆمەڵی ئیسلامی و بزوتنەوەی گۆڕان ناوی کاندیدەکانی خۆی ئەمڕۆ ڕادستی پارێزگار نەکات ئەوە پارێزگار بە نووسراوێکی فەرمینە ئەو دوولایەنە ئاگادار دەکاتەوە کە بە زووترین کات ناوی کاندیدەکانی خۆیان ڕادستی ئیدارەی پارێزگای هەڵەبجە بکەن و بۆ ئەوەی ئەنجومەنی پارێزگای هەڵەبجە پێک بێنرێت لەگەڵەوەشدا ڕێکخراوی سەمەریتانی ئەمریکی کە ئۆفیسی سەرەکی لە کوردستان لە هەڵەبجەیە ژمارەیە کورسی و پێداویستی تەندروستی هێناوە بۆ خاوەن پێداویستی تایبەتەکان و بڕیارە ئەمڕۆ دابەشی بکات بەسەر ژمارەیەک لە خاوەن پێداویستی تایبەت ئەمە زانیاریەکانی ئەمڕۆ بوو لە سنووری پارێزگای هەڵەبجە و قەزای پێنجوێن. بەڵێ سپاس بۆ پەیامنەرە ماوەری حەمەکەریم کوڕ.